شلون ما شكون اي زانو خوش ايستام بخير بنان بو القي في الله القى كاني كان في ترقه بناسا كاتي اوي كابشين دروي يكون في ترقه زين او بارسانا شين كلا درو بو نمونا اما ماوسا اما ش ماوس بعد استباب شين زين ام دو بارسي شين زور سپاس بو سپانسر اگر من با بدی هنانی ام زنجیره ایز گیمینگ تاگ کانالی اهلی تایبت باری الکترونیا کان بینر یام بن لسر رسیور یونایتد میکس میدیا هاورن ستور سردان یام کن لتلاری علی نمالی بو بل کردنی همو جوره کمپیوتر کی یاری و رندر کردن دریم آی تی سردان یام کن لتلاری یاد بو بد سینانی همو جوره امریکی پوینت اف سیل و بل کردنی همو جوره کمپیوتر یک فرمانگی تکنولوژی زانیاری هردم هاوکار بون لبرو پیشونی بواری تکنولوژی آی تی لهریمی کوردستان و بدیجیتال کردنی خدمت گزاری حکومت کان ماوس بکاردید بو کنترول کردنی کمپیوترکه به هماهنگی لگل کیبورده. حال بجاردنی ماوسی که گنجاو زور گرنگه بو گیمران حتا بتوانن برسترین از نشان بدن. بو کاری روشانه کشی ماوستان نبید. هرچی یک تان بینی و بدلتان بو او بکاری بینن. بلان بو گیمران دبید آگاداری چند خالق بن لکاتی دز نشان کردنی ماوس ده. لباشترین برندکان بو ماوس امانن. لوجیتیک. ستیل سیریز. بین کیو. چند تای بدمندیک هن که باز دکرین لکاتی باز کردنی ماوز دا گرنگ ترینیان امانن. DPI دوتس پر انچ جماری او نقطانه که سنسری نو ماوزاگه ده توانید بیخونه تو لینچ یک ده. حتا DPI برستر بید ماوزاگه زیادر ده جوله لزر شاشکه من لیک انچ ده. زور جار کمپانیاکان ام جماری بکردینن با فروشنی ماوزاگانیان چون که خلقی نزنن که جماری کی زورتری DPI به معنی ماوزاگی باشتر نید. Tracking method شوازی ورگردنی داتا لماوسا و بوزانی نشوینی ماوساگا. دو جوری سرکی بکر هاتوا اوانیش لیزر و اپتیکال. اپتیکال هان داتا یکی کمتر وردگرن ببراور با لیزر. بلام لیزر اکانیش داتا یکی زورتر وردگرن لوی که پیویسته. بای ماوسی اپتیکال DPI کمتر لماوسی لیزر. اوی گرنگا سنسرکه یک بکر هاتوا لماوساگا دا. چون که سنسرکه دیاری دکات حتا چند ماوساگا به حالا داتا وردگریت و دینیریت با کمپیوتر اگا. بای گرنگی به سنسر بدن نک DPI و شوازی ورگرتنی داتا. لماوسا گرام به هاو بناو بانگ کنده باشترین سنسرکان بکر دینن. کنکشن تایپ چونتی لگدانی ماوسا با کمپیوتر اگا دا. هنده گیم به USB، هنده گیم به بلوتوس و هنده گیم به وایرلیس دلکن با کمپیوتر اگا. وایرلیس زور باشکان همه خیر ای وایریان هی لگواسنوی داتا دا. DPI button دکمه DPI لسان هندگ لماوساگان که دتوانی راست و خوب بکر هنانی ام دکمه DPI ماوساگت کمو زیاد بکیت Hand orientation بچه دست یک ماوساگت اگرید و شوازی گرتنی ماوساگت چونه چند جوری که بناوبانگی گرتنی ماوس هی که ماوساگان لسان ام شوازی گرتنانه دیزاین دکرین لبناوبانگ ترین یان امانن Palm Claw Fingertip و کاری که سرکی با دست نشان کردنی ماوس چونه تی گرتنی ماوسا که بزانه که ماوسا با شوازی کردنگه دیزاین کرده و لوانه ماوسی خود دست نشان که ماوس فیت قاچی ماوسا کند و حتی ماوسی که باشتر بکرید قاچی که باشتر و صافتری پیو دبیت و برگی زورتر دگرید Braided Cable جوری کیبلی بریدت پتوتر و جوانترن بلام لوانه که شان زورتر بید اگه داری کشی کیبلی ماوسا کند بند چون که کاریگر لسر توانه لکاتی بکرهنانی ماوس ده پولینگ ریت جمعره نردنی شوینی ماوسا که با کمپیوتر اگر لچرکه یک ده باشتری ماوسا کند 1000 هرتزو برو سر بکردهنن ویت کشی ماوس حالی که تری گرنگه لکاتی دست نشان کردنی ماوس ده بزانه دستت با چی کشک راه هاتوا هندگ لماوسا کند تایبت مندی گورینی کشی ماوسا کشیانه باتری اگر ماوسکه دو ایرلیس یان بلوتوث بیت آبزانه بشی چند کاتشمر دکات پاتریکی یا خود پاتری درکی دخواد یان نه کوالیتی کلیکس ماوس زور باشگان برگی میلیونه ها کلیک کردن دگرن بوی چک کرو بزانه کمپانیاگا دلیت برگی چند کلیک کردن دگرید ماوس RGB و هی رنگی جوانه بپی اویستانی هتا ماوسکه دیاری بکه اگه در با RGB ماوس و ایرلیس اگان کاربایی که زورتر بکر دیرن بوی ماوسکه زودتر برگی داده بازید اکسترا بطنز هندگ لە ماوساکان چەند دوگمەیەکی زیادیان پێوەیە کە پرۆگرام دەکرێن و دەتوانیت بە هەر دوگمەیەک شتێک بکەیت سۆفتوێر سەپۆرت هەندێک لە ماوساکان بە بەرنامەی خۆیان پشتگیریان دەکرێن و دەتوانیت کۆنتڕۆڵی ڕەنگ و دوگمە و DPI ماوساکە بکەیت دەتوانیت چەند پرۆفایلێک دروست بکەیت و بۆ هەر یاریەوە پرۆفایل و DPI خۆی بەکاربهێنیت بێگومان دەبێت لەگەڵ ماوس ماوس پادیش بەکاربهێنیت شتەکەی ژێر ماوساکە پاد زۆر گرنگە بۆ ماوس و بۆ خۆت هەتا بتوانیت باشترینی خۆت بیت چند جوری کی پاد هه که به پیوستی خود دبی دیاریم که تو پیوست آگاداری چند شتیگ بید. لباشترین مارکگان با پاد امانه. Logitech Steel Series BenQ به پی میزو شوازی گرتنی ماوس و DPI ماوسکت قباری پادکت دیاری که هندگ لپادکان دریجنو دست نجر کی بردکه شو Surface بشی سر اوی پادکه هندگیان لوسنو هندگیان گرنجن تاقیام کرو بزانه کامیانت بدلا هندگ لپادکان رنگیان جاواز و هندگیان چوار دورگی RGB اوی اچه بدلتا او دیاری که رابر بیس
ژێر پادەکەیە ئەگەر ڕەبەر بێت ئەوا بە مێزەکەەوە باش دەکێت و زۆر ئەم لاولا ناکات. وایرلس چارجینگ هەندێک پادی گرانبەها توانای بارگاویکردنەوەی هەواییان هەیە کە دەتوانیت مۆبایل و ماوسی وایرلێسی پێبارگاوی بکەیتەوە و هەندێکیان JUSB زیادیان هەیە. ئەگەر تەماشا بکەن زۆربەی جارەکان وتومانەکە خۆتان ماوس و پادەکە دیاری بکەن. هۆکارەکەی ئەوەیە کە دیاریکردنی ماوس لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگۆڕێت. یەکێکە لەو شتانەی کە تەنها خۆت دەتوانی بڕیار لەسەر باشترین ماوس بدەیت بۆ خۆت. ئاگاداری پێداچوونەوەی ماوس و پادی کۆمپیوتەر بن لە وێبسایت و سۆشل میدیاکانی کورکاست بۆ زانینی باشی و خراپی ئەو ماوس و پادانی کە باسیان دەکەین. زۆر سپاس بۆ سپۆنسەرەکانمان بۆ بەدیهێنانی ئەم زنجیرێ. ئەتانبینینەوە هیوادارم ماوس و ماوس پادی چوبێ بە مێشکتانە. لە هاوڕن ستۆر هەموو پێداویستیەکانی کۆمپیوتەر بەردەستە. بەتایبەتی پارچەکانی کۆمپیوتەری یاری وەرکستەیشن بەپێی نرخەکەت باشترین کۆمپیوتەرت بۆ دیاری دەکەن. لەگەڵ ئەمانەش لاپتۆپ و مۆنیتەری یاری و ئیش بە هەموو جۆرەکانیەوە بەردەستە. بۆ هەموو ئەمانە و زانیاری زیاتر سەردانی ئەو لینکە بکە کە دانراوە. سەردانی هاوڕن ستۆر بکە لە شەقامی سالم تەلاری عەلی نەمەڵی 9:30. گەیمسەب بریکاری سەرەکی کۆمپانیای XFX و کارتی شاشە و پاور سەپلای مۆدل بەرز بەردەستە. لە ئەما کاتدا بریکاری کۆمپانیای LG و شاشە و سپیکەرە مۆدل جیاوازەکان بەردەستن. بچن و بیلدێکی تایبەتی کۆمپیوتەر بکەن. جۆرە جیاوازەکانی سێرڤەر و ستۆرێج ستەیشن بەردەستە و هەموو ئامێریکی پۆینت ئۆف سەیل بە کواڵتی نایاب دەستان دەکەوێت. سەردانی گەیمسەب و دریم IT بکەن لە شەقامی سالم تەلاری یادی 9 زەمینی. دووبارە سپاس بۆ فەرمانگەی تەکنەلۆجیای زانیاری بۆ بوونیان بە یەکێک لە سپۆنسەرەکانی کۆمپیوتەرەکەت بناسە. زۆر سپاس کە هاوکارن لە بەرەو پێشچوونی بواری تەکنەلۆجیا لە کوردستان و گرنگی دان بە تەکنەلۆجیای زانیاری. بینەری کەناڵەکانی ئەیس بن لەسەر ڕسیڤەری یونایتد میکس میدیا. ئەیس گەیمینگ یەکەمین کەناڵی ناوخۆییە تایبەت بە یاری ئەلکترۆنیەکان و دەتوانن بینەری کەناڵەکە بن لەسەر ڕسیڤەری یونایتد میکس میدیا. و ئاگاداری سۆشل میدیاکانی ئەیس گەیمینگ بن بۆ زانیاری سەبارەت بە یاری ئەلکترۆنیەکان و نوێترین هەواڵەکان. کەناڵەکانی ئەیس خزمەت دەکەن لە بواری یاری ئەلکترۆنیەکان و فیلم و بابەتی دۆکیومەنتەری. ئەمانە و زۆرتر ببینن لەسەر ڕسیڤەری یونایتد میکس میدیا.